سلاخن کارانی خوشویست امرو بشی پینج بندی یکم تایبید مندکانی روناکی لفیزه پولی دی زانستی اخوینین لپراتشلو یک لکورسی دون لمرزمکه ده سرطه ببزنین شپولی کارو مگناتیسی چیه؟ شپولی کارو مگناتیسی شپولی که لدو باری کاربایی و مگناتیسی لراوی استون لسر یک تری پیگاتوا بمشیویه که حتی لدو باری کاربایی و مگناتیسی استونی لراوی لسر یک تری پیگاتوا لسرچاوی که دیاری کرا و بخیره روناکی درده شد و هر و ها جولی بپت من هی جولی بپت جولی دوباره بونوی تنکه لسر روی که دیاری کرا و لکات اکسانکان داوک جولی جولانه یک یا خود جولی بندول که ساده بندول ما بس من لپتکه که بارستایی که پیو بید کات اک بندولکه دست به جولا اکاد او جولاکی دوباره بیدو ام جولی پیو تره جولی بپت و لکات اکسانکان دا کات اکسان ما بس معنوی چه نکاتی پیو چپ چی بولای راست هر او نکاتی پیو چپ کات اک اگره تو همان خالی دست به کدنی جولاکی و هر وقت کات لره من هی کات لره بطی هی مکرد تی کپیتال و یککی بریتی لچرکا کاتی خاین را با انجام دانی یک لره اخولک لره اگ ما بس من با نمونه ام بندوله کات اگ لخالی ای و دست به جولاکا اچه با خالی بی پاشانه گره تو با خالی ای اما پیوتری لره کاته لره و کاته اچهت با امسرویه تو با امسر اما لره کاتی خیان رو با انجام دانی یک لره پیوتری کاته لره و هر و هر لره لر منه که به افه ما اکرد یککی بریتی لهرتز و اسمان لفریکوینسیه یککی بریتی لهرتز یا یک لسر چرکه لره لر جماری او لرانه که شپو لگلیک چرکه دروسی دکت اگر وینی شپولک بکشین اما بریتیه لره اگیا شپولک جماری او لرانی که شپولک لیک چرکه دروس سیدکه پیوتری لره لر با نمونه اگر ام ویدیو رو بگرین با باشتر تگیشتن اما یک لره لما یک چرکه دروس اگه ام شپول اما لره لره ایسا دو لره لماوی چرکه اگه ایسا چوار لره لماوی چرکه اگه اما لره اگه است اما اگر به باشتر بکشیم اما بریتیه لدو لره که حتی جماری او لرانه ای که شپو لگ لما یک چرکه یا دروس یکه پیوتری لره لر و هر و ها دریجی شپول منه دریجی شپول او دوریه یا او دوریه که شپول اگلی کاتلر ده دی برد یا خود اتوانین پیناسه که دیکی باب کن اما بریتیه لی دو لره یا دو شپول اتوانین پیناسه که تیب بلین دوری نیوان دو سر یا دو بن لشپول اک ده پیو تی دریجی شپول ما بس من لسر ایره ما بس من لبن ایره لشپول اک ده دوری نیوان دو سر پیو تی دریجی شپول و دوری نیوان دو بن پیوتری دریجی شپول که بلم ده همه اکره و لپرسیارکان ده یککی امدانی واتم متر که واتا اشتوانی پیناسکی بلین او دوریه که شپول اگلی کاتلر ده دی برد و یاسا یک من هیلم بشده بم شوی یاسا که سی یکسانه به اف لم ده سی خیره روناکیه که برکه یکات سی که رده توان هشت خیره روناکی لحواده یا خود لبوشایده پیس خوند که لبری به اف لره لر لم ده دریجی شپول و هر و ها پیوندی لره لر و دریجی شپول پیوندی که پیه چوانه و اتا کات لره لر زور بید او دریجی شپول کمه بید و با پیه چوانه و هر و ها کات لره یکسانه با یک لسر اف یکسانه با یک لسر لره لر حتی اوکو و پیوندی کاتلره و لرلریش پیچوانه تا لرلر زور بیه کاتلره کمه بید و به پیچوانه شو حتی کاتلره زور بیه لرلر کمه بید و هر و شپول کارو مگناتیسی کن به هی جوازیان لرلر و دریجی شپول ده بایی لیگ ناچن و حتی هر شپولی که کارو مگناتیسی دریجی شپول کو لرلری که تایبید بخویه شپول کارو مگناتیسی کن بریتین لم شپولانه نه شپولکان شپولی رادیویی شپولی مایکرویی شپولی خوارسور روناکی بینرا تی
تیشکی سەروەنەوشی، تیشکی ئەکس و تیشکی گاما کە شەپۆلی رادیۆیی لە هەموو شەپۆلەکانی تری کارۆمەگناتیسی درێژی شەپۆلەکەی لە هەمیان زۆرترە لەبەرەوەی پەیوەندی نێوان لەرەلەر و درێژی شەپۆل پەیوەندیەکی پێچەوانەیە کەواتە لەرەلەرەکەی لە هەمیان کەمترە بەڵام تیشکی گاما درێژی شەپۆلەکەی لە هەمیان کەمترە کەواتە لەرەلەرەکەی لە هەمیان زۆرترە و لە خشتێکدا بەکارهێنانی هەریەکە لە شەپۆلەکانیش ڕوون کراوەتەوە کاتوانن لە لاپەڕا 42 لە مەرزەمەکەیە یاخود لە کتێبەکە سەری بکەن ئێستا نمونەی 5-ئەلف شیکارەکەین شەپۆل لە کارۆمەگناتیسیەکان پرسیارەکە مەودای شەپۆلی رادیۆی ئەی ئێم لە نێوان 5.4 کەڕەتی دەتوان 5 هێرتز و 1.7 کەڕەتی دەتوان 6 هێرتزدایە بێگومان لەبەر یەکەکان هێرتزە ئەمە لەرەلەرە ئەمە F1 ئەمە F2 دانی واتە دوو لەرەلەریاوە داوای درێژی شەپۆلەکە لە پرسیارەکەیە ئەمە یاساکەیە بۆ دۆزینەوەی درێژی شەپۆل ئەم یاسایە بەکارهێنین هەڵێن سی یەکسانە بە F لەمدا درێژی شەپۆلەکە نەزانراوە ئەوەی لەگەڵیاتی بین ئەم بەری هاوکێشەکەوێتە ژێرەی کرد واتە لەمدا یەکسانە بێ بە سی لەسەر F دوو لەمدا دۆزینەوە چونکە دوو لەرەلەریاوە لەمدای یەکەم F یەکەم دانین سی سێ کە ڕەدەتوان 8 F1 5.4 کە ڕەتی دەتوان 5 ئەم بڕە دابشکەین ئەکاتە 0.55 کە ڕەتی دەتوان 3 مەتر لەمدای دووەم بدۆزینەوە یەکسانە بە سی لەسەر ئێفی دوو سی سێ کە ڕەدەتوان 8 خێرای ڕووناکیە لە بۆشاییدا F2 1.7 کە ڕەتی دەتوان 6 ئەم بڕە دابشکەین ئەکاتە 1.76 کە ڕەتی دەتوان 2 مەتر ڕاهێنانی 5-ئەلف پرسیاری یەکەم بە هەمان شێوە شیکارەکرێ بۆیە پرسیاری دووەم شیکارەکەین مەودای درێژی شەپۆل بۆ مەودای شەپۆلەکانی FM چەندە داوای درێژی شەپۆلەکە یەکسانە بە چەند و لەرەلەری یاوینەتی AV1 یەکسانە بە 88 مێگاهێرتز و F2 یەکسانە بە 108 مێگاهێرتز فەرق ناکە ئەگەر ئەمە بە AV1 یا F2 دابنی یاخود ئەمەی تریان کاتە پێویستە دوو درێژی شەپۆل بدۆزینەوە لەبەرەی دوو لەرەلەریاوە لەمدایەک یەکسانە بە سی لەسەر F1 یەکسانە سی سێ کە ڕەدەتوان 8 بەڵام لەبەرەوەی لەرەلەرەکان بە مێگاهێرتزن پێویستە بیان گۆڕین بۆ هێرتز ئەڵێن 88 کە ڕەتی دەتوان 6 بۆی بێتە هێرتز کاتە مێگاهێرتز بۆ هێرتز کە ڕەتی دەتوان 6 لەمدایەک یەکسانە بێت بە لەمدایەک یەکسانە بێ بە 3.4 مەتر لەمدای دوو یەکسانە بە سی لەسەر F2 و یەکسانە سی سێ کە ڕەدەتوان 8 F2 108 مێگاهێرتزە کە ڕەتی دەتوان 6 بۆی بێتە هێرتز و یەکسانیشە بێت بە 2.8 مەتر ئەمە بریتی بوو لە پرسیاری دووەم پرسیاری سێم بە هەمان شێوە شیکارەکرێ بۆیە پرسیاری چوارەم شیکارەکەین لەرەلەری ئەو شەپۆلە کارۆمەگناتیسیە چەندە کە درێژی شەپۆلەکەی 1 کیلۆمەتر واتە درێژی شەپۆل یاوینەتە بە کیلۆمەتر پێویستە بیگۆڕین بۆ مەتر کیلۆمەتر بۆ مەتر کە ڕەتی 1000 یان کە ڕەتی دەتوان 3 لەمدا یەکسانە بە 1 کە ڕەتی دەتوان 3 مەتر بۆ دۆزینەوەی لەرەلەر داوای لەرەلەرەکە لە پرسیارەکە ئەڵێن F یەکسانە درێژی شەپۆلەکە بین ئەو بەری هاوکێشەکە و لەژێرەی کەرتای نووسینەوە سی لەسەر لەمدا F یەکسانە سی سێ کە ڕەدەتوان 8 لەمدا 1 کە ڕەتی دەتوان 3 ئەم بڕە دابشکەین ئەکاتە 3 کە ڕەتی دەتوان 5 هێرتز کەواتە لەرەلەر بریتیە لە 3 کە ڕەتی دەتوان 5 هێرتز
پرسیاری پنجم و ششم همان فکریه بۆ پرسیاری یەکێک لە پرسیارەکان شکارەکەین پرسیاری پنجم شکارەکەین پرسیاری پنجم ئەو بەشەی شەبەنگی بیناو کە درێوشانەوەی لە هەمیان زیاترە درێژەی شەپۆلەکەی نزیکەی واتە لەمدایییاوە 560 نانۆمەترا بەڵام نانۆمەتر بۆ مەتر پێویستە بیگۆڕین بۆ مەتەکەڕەتی دەتوان سالب نوێیەکەین ئەتوانین بنووسین نانۆ بە کوردی بەم شێوەیە بیرماکەوێتەوە نانۆ نوێیە نایخۆی بەخۆیەتی کەواتە نۆ نووسین نانۆش یەکەیەکی بچووکە بۆ یە سالب بۆ توانەکان نووسم بۆ دۆزینەوەی لەرەلەر داوای لەرەلەرەکە لە پرسیارەکەیە وە ڕەنگی سەوزی زەرباو دەنوێنێ لەرەلەری ئەم ڕووناکیە چەندە ئەڵێن سی لەسەر لەمدا سی سێکە ڕەدەتوان هەشتە خێرای ڕووناکیە درێژی شەپۆلەکەش ئەڵێن 560 کەڕەتی دەتوان سالب نوێیەکەین ئەکاتە 5.35 کەڕەتی دەتوان چواردە هێرتس کاتە بەو شێوەیە لەرەلەرەکە دۆزینەوە دەستوری هایگنس ئەخوێنین دەستوری هایگنس ئەتوانین بە ڤیدیۆیەک ڕوونی بکەینەوە بۆی باشتر لە دەستورەکە تێبگەین دەستورەکە ئەڵێ هەر خاڵێکی سەر بەرەی شەپۆل سەرچاوەیەکی نوێی ڕووناکیە نوێنێت بۆ بەرە شەپۆلی دوای خۆی مەبەستمان لە بەرە شەپۆل چییە بەرە شەپۆل ڕوویەکە بە هەموو ئەو خاڵانەدا تێپەڕ دەبێت لە ناوەندێکەوە کە ڕووناکی لە سەرچاوەیەکەوە لە یەک کاتە دەیگاتێ بۆ نمونە سەرچاوەیەکی ڕووناکیمان هەبێت بەربەستێک دوو بەربەست لە بەردەمیا دابنێین ئەم بەربەستانە بەرەی شەپۆل ئەنوێنێ واتە کاتێک ڕووناکیەکە ئێرە ئاگات کەواتە ئەم بەربەستە ئەبێتە بەرەی شەپۆلێک بۆ ئەم ڕووناکیە کەواتە بەرەی شەپۆل ڕوویەکە بە هەموو ئەو خاڵانەدا تێپەڕ دەبێت لە ناوەندێکەوە کە ڕووناکی لە سەرچاوەیەکەوە لە یەک کاتە دەیگاتێ دەستوری هاینگز ئەڵێ هەر خاڵێکی سەر بەرەی شەپۆل بۆ نمونە هەر کونێکی سەر بەرەی شەپۆل ساگەر خاڵێک یا کونێکمان هەبێت لەسەر بەرە شەپۆل یەکەم بەربەستی یەکەم ڕووناکی لێوە دەرەچێت و ئەبێ وەکو سەرچاوەیەکی لێیە بۆ بەرە شەپۆلی دوای خۆی بەو شێوەیە و سوودی دەستوری هایگنس بەکاردێ بۆ زانینی سیفەتەکانی هەر شەپۆلێک کە لەگەڵ مادەدا کارلێک دەکەن و پرسیارێکمان هەیە توندی ڕووناکی لەسەر چی بەندە بێگومان توندی ڕووناکی بەندە لەسەر وزەی سەرچاوەکاتە وزەی سەرچاوەکە زۆرتر بێت ئەوە توندی ڕووناکی زۆرترە بێ واتە وەکو خاڵەکە بۆ نمونە خاڵێک لە سەرچاوەیەکە وەربنیاتە خاڵەکە لە سەرچاوەکەوە دوورتر بێت توندی ڕووناکیەکە کەمەکاتە خاڵەکە نزیکتر بێت ئەوە توندی ڕووناکیەکە زیاکە کەواتە دەستوری هایگنس وتی هەر خاڵێکی سەر بەرەی شەپۆل یاخود هەر کونێک لەسەر بەرەی شەپۆل سەرچاوەیەکی نوێی ڕووناکیە نوێنێت بۆ بەرە شەپۆلی دوای خۆی دوو تێبینیمان هەیە تێبینی یەکەم تێکڕای دەرچوونی ڕووناکی لە سەرچاوەیەکەوە پێی دەوترێت لێشاوی ڕووناکی و بەلۆمەن یەکەکەی بێورێت تێبینی دووەم سەرنجامی دابەشکردنی لێشاوە ڕووناکی بەسەر ڕووبەری ڕووی گۆیەکدا پێی دەوترێت شڕی لێشاوە ڕووناکی و یەکەکەی بریتێت لە لۆمەن لەسەر مەتر دووجە لە پێداچوونەوەی بەشی پێنج بەندی یەکەمدا پرسیاری یەکەم شکارەکەین ناوچەکانی شەبەنگی کارۆمگناتیسی دیاری بکە لەم دەستگەیانەی خوارەوەدا یەکەم لە فڕنی مایکرۆوەیڤدا دووەم لە تەلەڤیزۆندا سێیەم لە هاوێنەی کامێرادا بێگومان بۆ زانینی بۆی بزانین چی جۆرە شەپۆلێک بەکارهێنرێ ئەتوانی پشت بەم خشتەیە بەستی بۆ نمونە یەکەم دانە فڕنی مایکرۆوەیڤە لە فڕنی مایکرۆوەیڤدا شەپۆلە وردیلەکان بەکارهێنرێت دووەم دانە واتە مەبەستمان شەپۆلە وردیلەکان شەپۆلە مایکرۆیەکانە کەواتە لە فڕنی مایکرۆوەیڤدا شەپۆلی مایکرۆوەیڤ بەکارهێنرێت
لقبات لتلفزيون دا شابولي راديوي بكارين ريت وهروها ياخد لقي جيم دا برسياركا لهاويني كاميرا دا روناكي بين را بكارين ريت بوشي اتواني خشتاكا بكار بينيد وزانيني هر امريكا چي جوار شابولي اختيا بكار دهين ريت بشي پنج بندي دوام اوانا كان اخوانين اوانا رو تختاكان سرده ببزنین لم بشه ده لبندی دو ده روناکی دانو چیه؟ روناکی دانو گرانه که لعراسته بلاوبونه شپولی کارومگناتیسی به هوی روی که وای لدکات که با عراسته برانبری بجولد. بونمونه کاتک بونمونه اما روناکیه که بربستک اکویت او روناکیه که ادریتو. کاتی هم روناکی بر ام بربسته کوتوه دراواتو اما پیوتری دانوی روناکی کواتا دانوی روناکی اتوانین بو پی ناسب کن که بلین گورانه که لعراسته بلاوبونوی شپولی کارو مگناتیسی ده بهوی روی کوا کوای لیدکات با عراسته برانبری بجولد و دو جور روناکی دانو من هی روناکی دانوی ریک لگل روناکی دانوی نارک روناکی دانوی ریک بریتیه لدانوی روناکی لروا صافه کانو واتا کاتی روناکی که تسر روی چی صاف او به یک عراسته ادریتو وگ روناکی دانو لروی اوینه گیان روی او استبون مونه امینه این اگر بیانی پیش روینه که امینه این کاتی تیشکی روناکی بر روی اوی گیا بر اوینه که او تیشککان همین بر روی چی ادرینو بیگ عراسته ادرینو اما پیلتی روناکی دانوی ریک روناکی دانوی نارک بریتی لدانوی روناکی لروا زبرکانو که دبیت هوی پرشبونوی روناکی که به همو عراسته وک دانوی روناکی لروی دیواره که که تک روناکی بر روی دیواره که او تیشکانی که ادرینو پرشبنو هکاری امش که بۆ نمونە ئێمە ئەتوانین وێنەی خۆمان لە ئاوێنەیەکدا ببینین چونکە ڕووناکیەکان بە دانەوەی ڕێگە درێنەوە بەڵام لە دیوارەکە ناتوانین خۆمان ببینین چونکە ئەو ڕووناکیانە ئەدرێنەوە پەرشە بنەوە ئەمە بریتی بوو لە دانەوەی ڕووناکی دانەوەی ڕێک و ڕووناکی دانەوەی ناڕێ ڕووناکی لە ڕووناکی دانەوەی ڕێکدا گۆشەی دانەوە یەکسانە بێ بە گۆشەی لێدا بۆ نمونە بەم شێوەیە گەر ئەمە با بڵین رویک بید رویکی صاف بید بگمان روناکی دانوی ری کات رویک تیشککب که تا سر رویکی صاف بلام روناکی دانوی نارک کات تیشککب که تا سر رویکی زبر کات روناکی اگه که تا سر رویکی صاف او ادریتو با بلین بیگ عراس ادریتو امش بریتی لأستونی کشراوی سر رویکا ایرپی اوتری گوشی لیدان کاته امر روناکی که بر روکه که ام گوشه دروس یکه لگل استونه کش روکه پیوتری گوشه لیدن ایرش پیوتری گوشه دانو گوشه لیدن و گوشه دانو یکسانه بنام دو گوشه و حتی اگر ام گوشه بیس پلا بید ام گوشه شر بیس پلا به گوشه دانو که لر روناکی دانوی رکه بلام لر روناکی دانوی نار رکه گوشه لیدن و گوشه دانو جوازه به گوشه لیدن گوشه نوان تیشکی لیده رو استونی سر رو روناکی دره وکه لخالی لیدنه که واتا ما بس فنیره گوشه دانه و گوشه نوان تیشکی دره و استونی سر رو روناکی دره وکه لخالی لیدن ده واتا ام گوشه ما بس مانه و هر وها اوینه رو تخت منه بگمان اوینه کن دو جوره اوینه رو تختکن و اوینه گویه کن لیره ده بس بسی اوینه رو تختکن اکی اوینه رو تخته کن ساده ترین اوینه که به شکل روی که شو تخت که روناکی بر رکی داده تا بم شوه روناکی داده تا ساگر ما اما وادانی اوینه که رو تخته اما تن بید وینکی لپشت اوینکو درسته بید و وینکی حل نگراوه یا واته وینه که خیالی درسته بید که واتا اوینه رو تخد اوینه که درسته بید لیوی
وێنەی خەیاڵیە، وێنەی خەیاڵی مەبەستمە وێنەیەکە لە خاڵێکدا دروستە بێت لەوە دەرچێکە تیشکەکانی لێوە دەرچوو بن، بەڵام لە ڕاستی داوان نیە. کاتە سیفەتەکانی ئاوێنی ڕووتەخت وێنەیەکی هەڵنەگەڕاوە دروستە بێت، وێنەکە خەیاڵیە و دووری تەنەکە لە ئاوێنەکەەوە یەکسانە بە دووری وێنەکە لە ئاوێنەکەەوە، و هەروەها درێژی تەنەکە بە قەدەر درێژی وێنەکە بێت. ئەمە سیفەتەکانی وێنەیە لە ئاوێنی ڕووتەخدا. ولای راست و لای چەپ پێچەوانە ئەکاتەوە و وێنەکە وتمان خەیاڵیە، واتە لە پشت ئاوێنەکەەوە دروست دەبێت و هەڵنەگەڕاوەشە و وێنەکە ناخرێتە سەر شاشش. بابەتێکی دیکەمان هەیە، ئاوێنە گۆشە لە نێوانەکە. کاتێک ئاوێنەمان هەبێ گۆشیان لە نێوانە بێت، یاسایەکمان هەیە بۆ دۆزینەوەی، بۆ ئەوەی بزانین چەند وێنە لەو ئاوێنانەیە دروستە بێت کە گۆشە ئەکرێتە نێوانیانەوە. یاساکە بەم شێوە ئێن ژمارەی وێنەکانە یەکسانە بە 360 دابەشی سێتە، ئەمە گۆشەی نێوان دوو ئاوێنەکەی کەم یەک. بۆ نمونە کاتێک دوو ئاوێنەمان هەبێ ئەستون بن لەسەر یەک، واتە گۆشەی نێوانیان نەوە بێت، با بزانین چەند وێنەیان تیا دروستە بێت. ئێن یەکسانە بە 360 دابەشی 90 کاتێک دوو ئاوێنەمان هەبێت گۆشەی 90 لە نێوانیان هەبێت. بەم شێوەیە واتە لە جاتی سێتاکە 90 دانین کەم یەک، 360 دابەشی 90 ئەکاتە 4 کەم یەک یەکسانە بە 3، کەواتە سێ وێنە لەو دوو ئاوێنەیە دروستە بێت کە گۆشەی 90 بکەوێتە نێوانیانەوە. ئەگەر نمونەیەکی دیکە وەربگرین، کاتێک دوو ئاوێنەمان هەبێت، بۆ نمونە گۆشەی نێوانیان 30 پلە بێت، با بزانین چەند وێنەیان تیا دروستە بێت. ئێن یەکسانە بە 360 دابەشی سێتە گۆشەی نێوانیان 30 پلەیە کەم یەک. 360 دابەشی 30 بکەین ئەکاتە 12 کەم یەکی بکەین ئەکاتە 11، کەواتە ژمارەی ئەو وێنانەی کە لە دوو ئاوێنەیە کە گۆشەی 30 ئەکەوێتە نێوانیانەوە بریتیە لە 11 وێنە. و هەروەها لە ئاوێنەی ڕووتەخدا خێرایی جووڵەی وێنەکە بە گوێرەی چاودێرێکەوە دوو ئەوەندەی خێرایی چاودێرەکە بە گوێرەی ئاوێنەکەەوە. واتە بۆ ناگەر لە پرسیارێک داوەتی ئەگەر خێرایی چاودێر بە گوێرەی ئاوێنەوە ئاوێنەکەەوە بریتیە لە یەک مەتر لەسەر چرکە، ئەوە خێرایی وێنەکە بە گوێرەی چاودێرەکە بریتیە بێت لە دوو مەتر لەسەر چرکە. بەم شێوەیە بە هیوای ئەوەی سوتان لەم وانەیە بینی بێت و نمرەیەکی باشی تیا بەدەست بێنن.